گەورەترین بەرزی یاقوتە لە دوبەی پەردەی لەسەر لادرا. بەردەکە ناوی بورجی حەمەلی لێنراوە. باتای کەلوی کاوردێت و کۆمپانیای ئێس جێی بۆ ئەڵماس و زێر دۆزیوێتەوە. ئەما بەردێکی یاقوتیە لە تەنزانیاوە هێنراوە و کێشەکەی 2.7 کیلۆ گرامە. گەرم نەکراوە. مەبەستم ئەوەیە کە دەستکاری نەکراوە. واتە سروشتیەوە بۆیش زۆر بەهادارە. ئەوەی زیاتر بەردەکەی سرنجڕا کێش کردووە ڕەنگەکەیەتی. سەوز و پەمەیەکی کاڵ. چاوەڕوان دەکرێت بەهاکەی تاوەکو 120 ملیۆن دۆلاری ئەمریکی بگات. دەیخەینە فرۆشتنی ئاشکراوە. بەڵام بەرلەوە لە ماوەی 30 ڕۆژی داهاتوودا سەردانی شوێنە زیادزیەکانی دوبەی دەکەین تاوەکو هەمووان ببینن. چونکە گرینگە نیشانی بدێت کە ئەو بەردە بەڕاستی هەیە. ڕۆژانی 26 تاوەکو و 29 ئاداریش کۆمپانیای کریستێ ئەڵماسێکی گەورەی بە ناوی دە ڕۆک بۆ یەکەم جار لە دوبەی نمایش کرد. ئەویش لە مانگی ئایار دەخرێت تا فرۆشتنی ئاشکراوە و چاوەڕوان دەکرێت بەهاکەی بگاتە 30 ملیۆن دۆلار.